اقل لبيت عميلا درس كان بأشوا في غمار صلى الله عليه وسلم كاتك اخو كيبي نيو برياربو مسلومان بشن بو انجامد عمره وابو كفر لقريشة كان بون و غمار اخواس صلى الله عليه وسلم باباروشي وابوه هيجانق وهيشخنق نار يا ل لمقابلة مسلمانان لا سراني ثراني كفره ولا قال كاف ركاني قريش كان انجام ده. بناوی صڵلحیح حودبیە و ئەو سلڵی حودبیە ئاماژەمان بەوەدا کە لە قورآانە بەفتەت حیم بینن ناوزند کراوە لەبەروی کۆمەڵی گۆڕنگکاری وەرچرخانی مێژووی ڕوویدا لە بانگەوازی ئسلامیا و یەکێک لە بەندەکانی ڕێکەوتنی ڵلحی حیبیە ئەوە بوو کە بۆ ساڵی داهات و مسلمانەکان بۆیان هەبێت بێنەوە بۆ ئەنجامدانی عمرا بۆ ماوەستی ڕۆژ لە مەکە یا بمێنەوە، کاات باسوخوااست و کاات و سای، انجام دانه وعمره نزيق بوياو بيغمر صلى الله عليه وسلم ذكر واذكر لمدينه منوره ياكا اتشين بو انجام داني عمره لسر بيمان نامي خمان بردوامين لسر شوامي جويه كانا طبعا عمره القضاء بدون او ناويها عمره القضاء شي بي عمره القصاص شي بي هو كارينا وكيبوتشي بو و ب ب ب شي واي بي ايش اشمان بوني براصيرن كرنوي لثربين لا ترساوا كان باث كراوا بلا ما ويكا جرينق بلا مانوا او يك لا مانجي حوتي كوتشاين ومانجي يانزا يعني كوتاي مانجي كوتاي صالح حوتي كوتشي لمانجي ذي القاعده كمانجي يانزا بيغمري خواص صلى الله عليه وسلم هم اوانيك لصلح حديبيه بش دار بنهزارو شوار فضبون زائدا كومله كيتكه تامز روبن لقلب بيغمري خوايص صلى الله عليه وسلم بين بو عمره يا عدد يان يعني قشتا دو هزار کس و جنو منالش يان يعني لقلايا لانجام ام عمريا في غمري خواه صلى الله عليه وسلم ام شصد وشتري لقل خواه هنا و كردن قرباني كردن كلب سري ببرن وبآشتي وبآسايش ام عمريا ان جامدان بلام بين قوسين ابي اقاداري اوابين في غمري خواه صلى الله عليه وسلم ئاگاداری باودۆخەکەی کە سیقی بەوەزعکەنیە لێرەوە لەوی کە ئەمان بە سیلێڕۆن کێڵە تووشی گرفتێک نابن بۆیە 200 جنگاوەری لەم هەهزار کەسە پرچە کرد بۆ ئەوی کە هەر بارودۆخکی نەخوازرا و هاتە پێشەوە، ئێمە لە ئامادە سازیابین. بیا نپشوی خۆتان پێغەمەری خواست لە الله و عليه ووسلمم لەگەڵ١اوەیە،600 وشتریان پێش خۆیان داوە بەبگی ااحرامەوە، بروشاري مكي مكرمه ارون بو انجامداني عمره ابيل الرقايا بو من جارة بدنجي برس تكبيري لبيك اللهم لبيك امو اوهو زاني لرو لويك ام قافلي انجامداني عمره كارانه ابينن فيش يانا يعني بو بيغمري خوه صلى الله عليه وسلم و ام كوتنا قورش ابينن كا بيغمري صلى الله عليه وسلم چۆن توانی لە ماوەی دوو مانگا فهی قەڵی خەبەر بکە کە دەنگ و سەدایەکی گەورەی هەبوو لە ناو جەزیری عربیا بە شێوازێکی جوان بەسیبی و لە سەرخۆ نزیگە بنەوە لە شاری مەکەی مکەڕەمە تاتر شێک جانیان پێچی بۆێ خۆتانەزان نێوان مەکە ومەدینا چەندێک دوورە لە چەندین مححااضرە وچەندین وانەیە ئاماژەمان پێداوە بڵا کە ئەم دو جنگاوەرە لەگەڵ یانا بوون ترس وبییمێک لە دڵ دەرونی کافرانی قڕیشانیشێت. یکسەر نوێنەری خۆیان ئەنێرن بۆ لای پێغەمەری خواستە لە الله و عليهی وەوسلم پێژوێ بگەنە مەکەی مکەڕەمە. دانیشتە لەگەڵ پێغەمەی خویاسە لە الله و عليه وەوس لە مەکەن ئەڵێن ئەوەی کە لە تۆمان بینیوە تۆ ئەهلی کەرەمو و وەفاوی. تۆ ساڵی پار لەگەڵ ئێمەە بڕاردا بی بۆ مەکە سێ ڕۆژمێنیتەوە بۆ بە ئاشتەواایی بیت هیچ سللااح لەگەڵ خۆتال نگری. پێغمەری خوااستە لە الله و عليهی وسلمم دڵنیان نەکات و ئەفەرمە، من أمامنا هنا وأم سلاحانا أم بيتناو أم شمشيراناً بيتناو مكة مكرمة تنهابو دروي مكة يا بو فارس نيخو مانا لو دل كهيج نيتو خواص كي سراني قريش بمزور الخواش بويكا بوي كأذان بيا غماري صلى الله عليه وسلم تنهابو أن داني عمرها طبعا لنا جزيره عربية بانجشيك بلاو بيو كجوايا لناو لنا منو منورة هي تر مسلمانەکان لاوازن توانای ئەنجدانی ئەمریان نییە، بۆیە پێغمەری خواستە لە اللله و عليهی وەست لەم زۆر بەپەرۆژ بوو لەم عمرەیە کە مسلمانان بە گروتین و بەنیشاتەوە هەروەە بکەن شەوتەکانی تەوافی کاعبە بە گروتینەوە بپڕند بۆ ئەویکە لاوازی پیششان نێنوە زۆرێکشیان لەوانی کەداغلە دڵ بوون چاویان بەرهایی نێیا بەم سەرکەوتنی مسلمانان. دژایاتیانکررو لەناوم مەکەی ئێسا ماعزز مکەڕم، چوار دەوری بە حماە تەراوە. بە شێوازێکی ئاشتی زۆر بێ منەتانە ترسی لەهی جنێ و بە دەوریکە بە یا پافەکان.